قەیرانی سەرۆکایەتی هەرێم کە بەدایکی قەیرانەکان وەسف دەکرێت بووە هۆی پەخستنی پەرلەمان بەو هۆیەشەوە کۆسپی بۆ شەرعاندنی ڕیفراندۆم لە پەرلەمانەوە لای بەشێک لا لایەنەکان دروست کردووە. بارزانی کە نزیک بە دوو ساڵە بە نایاسایی لا پۆستی سەرۆکی هەرێم ماوەتەوە بۆ میدیایەکی بیانی دەڵێت لە دوای ڕیفراندۆم چیتر خۆی بۆ ئەو پۆستە کاندید ناکاتەوە. لە ساڵی 2013ەوە بارزانی ویلایەتی تەواو بووە بە شێوە پەیمان عیززەدین پەرلەمانتاری پێشووی بزوتنەوەی گۆڕان دەڵێت ڕەنگە بەهۆی تێگەیشتنیان لەو قەیرانانەی لا دەوروبەریان دروستیان کردووە بارزانی دەستبەرداری ئەو پۆستە بێت، بەڵام مەحاڵە وەکو حزب دەستبەرداری حکومداری هەرێم بن. بارزانی وەکو شەخص ئەگەری هەیە وەکو شەخص ئەگەری هەیە دەستبەرداری بێ لەبەر ئەوەی کەوتم لەبەر ئەو هەموو قەیرانە سیاسی کە وەکو پارتەکە تێکەوتووە، بەڵام وەکو بنەماڵە ممکن نییە ئەگەر فاکتەری بەهێزی قبول نەکردن لەلایەن گەلی کوردەوە نەبێ ممکن نییە ئەوان دەستبەرداری حکومڕانی هەرێمی کوردستان بن بۆ بنەماڵی بارزانی. لا بەشێکی تردا بارزانی بۆ میدیا بیانیەکە نایشارێتەوە ناوچە جێناکۆکەکان کە زیاتر لا سێ ساڵە پێشمەرگە خوێنی تیادەڕێژێت بەم ڕیفراندۆمە ناگەڕێندرێنەوە سەرەرێم و ئەوەش ناڕوونی چوارچێوەی جوگرافیای ئەو دەوڵەتە نیشانەدات کە بارزانی بەتەمایە لە پێناویدا گەلی کورد لا برسا بمرێنێت. لای زۆرێک لا پەرلەمانتارانیش ئەو ڕیفراندۆمە بووەتە جێگەی گومان ئایا بۆ سربەخۆیی دەبێت یان پەردەپۆشکردنی قەیرانی دارایی و یاسایی و سیاسی هەرێم. لە ساڵی 2014 دوایەوەی کە داعش پەلاماری ناوچەکانی دەوروبەری هەرێمی کوردستانیدا، بێگومان زۆربەی ئەو ناوچانی سنووری مادەی 140 بوو ناوچە دابڕێنراوەکان گەڕانەوە سەر هەرێمی کوردستان بە شێوەی ئەمری واقع و بە خوێنی پێشمەرگەی کوردستان کەوتنەوە ژێر دەسەڵاتی هێزی پێشمەرگە. بۆیە گەل لە ئێستاە باز لە ڕیفراندۆم و وەڕاپرسی ئەکرێ ئەگەر ویستێکە بێ بۆی کە ئەو ناوچانە بەشداری پێنەکرێەوە یا خۆت چارەنووسی ئەو ناوچانە بە شێوەی یاسایی و بە شێوازی ڕاپرسی نەگەڕێتەوە سەر هەرێمی کوردستان، بەڕاستێمە گومان لەسەر ڕاپرسی و ڕیفراندۆم دروست دەکات. لەبەرەوەی ئێمە ناکرێ ئەو ناوچانە کە بە خوێن گەڕاوەتەوە سەر هەرێمی کوردستان لە ئێستاە بە شێوەی یاسایی ئێمە کاریان کار بۆ ئەوە نەکەین، چونکە ئەو یاساییش کە لە هەرێمی کوردستان لە پەرلەمانی کوردستان دەرچوو لە ساڵی 2014 یاسای کۆمیسیۆنی هەڵبژاردن و ڕاپرسی، بێگومان لە یاساکە باسمان لە هەرێم نەکرد بۆ ئەوەی کە هەموو ناوچەکانی ئەو ناوچانەی کە دابڕێنراون ئەوانە شمول بکات و بە شێوازی یاسایی بگەڕێنەوە سەر هەرێمی کوردستان. بەشێک لە لایەنەکانی بەشداربووی کۆبوونەوەکەی پیرمام قبولکردنی نایاسایی بوونی بارزانیان لە پێناو چارەسەری دۆخی دارایی و سیاسی هەرێم پێئاسایی بوو، کەچی بارزانی نەک باز لە چارەسەری کێشەی دارایی ناکات بەڵکو باشانازیشی دەزانێت گەلی کورد لا برسا بمرێت بە مەرجێک ئەنجامی ڕیفراندۆم بەڵێ بێت کە بە بڕوای بەشێک لە شارەزایان پێویستە ئەو لایەنانەی خەمی قوتی خەڵکی دەخۆن بە ڕیفراندۆمێک ڕازی نەبن کە برسیەتی و مەرێک بۆ خەڵکی بێنێت. جەلال محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.